هەرچەندە پێکینانە حکوومەتانویە هەرێمی هیچتاێک لای نەبووە لە بەشێک ژێکخراوی سیڤیلی ڤیاوان ئەوە حکوومەتانوو بەبێ دەرگەیەکی نوو بۆ پاراستنە مافی مرۆڤە لە هەرێمە کوردستان. بەشێک ژێکخراوین مافی مرۆڤ دەستە پاراستنە مافی مرۆڤ لە دهۆکی داخوازیش حکوومەتە بێ هەرێمێ دکەن کە یەک ژە ئەولەویاتی نوێن سەرەکی پاراستنە مافی مرۆڤی بێ و دبێژین ژی ئەو یاسا بۆ پاراستنە مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان دەرچووە. دەبە ئەو یاسا بێتە سەرڕاستکردن لە بەرێک خراوین پاراستنە مافی مرۆڤین بیانی و نافخۆیی بەفکاری حکومەتە هەرێمێ کار بکەن بۆ مافی مرۆڤی نەوێن بینپێکردن و یاسا بێجوداهی لە هەرێمە کوردستان سەروەر ببە. پشتی پێکینان و حکومەتە یا تازە یا کو بێتە پێکینان پێتەوێ خاڵە سەرەکی ئەو بیتن جێبەجێکردن و یاسای سەرانسەری کو یاسا سەروەر بیت بۆ هەمی تاکە کەسی تایبەتی ڕۆڵێکی سەرەکی بدەنە کو پڕاست و دروست وان دەستگەهێن سەربەخۆیین مافی مرۆڤی و ڕێکخراوین مافی مرۆڤی و ڕێکخراوین جڤاکی سیڤیل کو پڕاست و دروست ڕۆڵی خۆ ببینن و بگەڕن. نهێلانا محاسەسێ و نهێلانا نەیەکسانی و پێتەویە هەمی شتوان یەکسان بن و کەس ماستەر نەبێت شیاسایە هەروەسا یا پێتەویش هەمیا گرنگتر مەزۆر یاسا هەنە هەموارجی گەینە دیف سیستەمێن و کەت گونجت بەڵام بەداخەوە ئەم بینین کو ئەف یاسایە نەهێنە جێبەجێکردن. دەستا سەر بەخۆیە مافی مرۆڤ دیف یاسا ژمارە 4 یا ساڵە 2010 کاری خۆت کات مخۆ بن ئەف یاسای وەکو پێتیڤی نەهاتیە جێبەجێکردن شلایەکی دیڤە ئەف یاسای پێتیڤی هەموارکردنیە هیڤی خازم شکابینانی و هاریکار بیت گەل پەرلەمانی ڤێ یاسای هەموارکەن و ڕێکێ بدەن ئەف یاسای وەکو پێتیڤی بێتە جێبەجێکردن. نوونەرێ ڕێکخراوە یوونامیە مافی مرۆڤ لە هەرێمە کوردستانی دبێژێ دەبە حکوومەتە هەرێمە کوردستانی بەفکاریت گە ڕێکخراوان بەردەوام بێ بۆ جێبەجێکردنە ڕێنماین مافی مرۆڤان هەروەها دەبێ ڕاوێ بدارشتنە بەرنامەکی بەهێز بۆ پاراستنە مافی مرۆڤ لە هەرێمە کوردستان. ئەبێ لە هەمەهاجی بەردەوام ببن بۆ ئەوەی ڕاستپاردە نێودەوڵەتیەکان وەکو خۆی جێبەجێ بکرێتن بێگومان کە ئەو ڕاستپاردە نێودەوڵەتیانش بە هەمەهاجی لەگەڵ ڕێکخراوە لۆکەڵیەکانی خۆمان هەرێمی کوردستان کاری لەسەر بکرێتن بۆ داڕشتنی پلانی باش ئەو کاتە بێگومان ئەو پلانانە کە دادەڕێژێن پلانی تۆکمە و پوخت دەبن و دەبێتەوەی پێشوەچوونی ڕۆژی مافی مرۆڤ. سەرای بەرپرسێن هەرێمە کوردستانی دیار دەکەن کە ڕۆژە مافی مرۆڤ لە هەرێمی پاراستیە و دەئاستەکی باشدایە. لە دەپرانیە راپۆرتێن ڕێکخراوی نیڤدەوڵەتی وەزارەتە دەرەوەی ئەمریکادا راپۆرتێن خۆی ساڵانە دەرەخنە لە هەرێمێ دکەن کە مافی مرۆڤ لە هەرێمە کوردستانی تێپێشلکردن و هەرێمی تۆمەتبار دکەن بە هەبوونە زیندانن بە شەرتی. بوار حسن کینین دوک.